تاوین بە ئەنجامدانی تاقیکردنەوەکە و سپاس بۆ خوای گەورە ژمارەیەکی بەرچاو لە بەشدار بوو بەشداریان لە تاقیکردنەوەکەدا کردووە و ئینشاءاڵا لە کۆتاییدا سەرکەوتووان خەڵاتەکرێن. بوونی چالاکیەکان خۆی بۆ خۆی هەر جۆرە چالاکیەکی لەم جۆرانە لە ڕووی ئاینی و لە ڕووی تێگەیشتنمان لە سەقافەتی ئاینی و بۆ ئەوەی حەکبەمان پڕ زانیاری بکەین بە تاکید گرنگی خۆی هەیە بۆ شاری سەید سادقیش لە هەموو پرۆژەکانە بەگشتی پێم وایە بەشداربووان زۆرە لە هەموو پرۆژەکانە و سپاس بخوا بەدەمەوە هاتنمان زۆرە بۆ هەموو پرۆژەکان و بەتایبەتەن پرۆژەی ئێمەش کە لە مانگی لەدایکبوونی فەخری کائیناتە ئەنجامانداوە خۆی بۆ خۆی پێویستە بە مانگە و لە خوا بە زیاد ژمارەی بەشداربووانمان زۆرە. ڕاستی پرۆژەیەکە باسی گەورەیەکی ناکرێت چونکە ئەچتە خزمەتی پێغەمبەری خوا سەڵا و عەلەیهی وەسەلەم لەدایک بوونیەوە هەتا گاتە وەفاتی کە بەڕاستی لە کۆتا ساتەکانی فرمێسکەکان ناتوانن بوەستنەوەی کە نەڕژێن من دەستخۆشی کتێبەتمە چونکە بەڕاستی شارەزابوون لە ژیانی ئەم پێغەمبەرە یەکسانە بە شارەزابوون لە دینەکەمان. کاتێک تۆ بینی ئەم پێغەمبەرە نازدارا لە پێناو ئەم دینەیە چەندین ناڕەحەتی بینیوە ئینسانی موسڵمان هەست بە شەرمەزاریەکات کە ئەبینێت نەیتوانیوە کەمێک نەک کەمێک بێت هەر ئەسڵ تۆزی بەرپێی پێغەمبەری خوا بە سەڵا و عەلەیهی وەسەلەم کە پێداچونێک بە خۆتا بکەی. بۆیە من ئەم جۆرە پرۆژانە زۆر بەرزە نرخێنم و خوای گەورەش پاداشتی و کەسانە باتەوە کە ئەم پرۆژەیان ڕێخستووە. بێگومان گرنگە چەندین پرۆژەی لەم چەشنەمان هەیە و ئەمی کە ئەم پرۆژەی جیاواز کردبوو کە ئەو بکە تایبەت بوو بە ژیانی پێغەمبەر خوا سەڵاوەت و سەلام و شارەزابوون لە ژیان نامەی پێغەمبەر خوا کە بەڕاستی وا لێ ئەکات وەکو وتم پێداچونەوەیەک بە ناخی خۆتا بکەیت و زیاتر شارەزابیت لەسەر ژیانی پێغەمبەرەکەت. بێگومان بوونی ئەم چالاکیانە بۆ هەموو چینەکان پێویستە بە تایبەتی چینی گەنجان لەبەرەوەی ئیمتحانی ئەم جارە بردی بوو لە گەورەی پێغەمبەران، یعنی بۆ ئەوی پێغەمبەری خوا سەڵا و سەلام زیاتر بناسی لەناو هەموو پێغەمبەرانە و بۆ ئەوی پێغەمبەری خوا سەڵا و سەلام بناسی کە شفاعەتەکە لەو ڕۆژە کە ڕۆژی قیامەتە هیچ پێغەمبەرێک ئەفەرمێ من توانە ئەوەم نییە کە شفاعەت کەم لەم ڕۆژە. پێغەمبەری خوا سەڵا و سەلام ڕۆژە ئەفەرمێ ئەنا ئەفەرمێ من لەو ڕۆژە شفاعەت دەکەم بۆ هەموو خەڵکی بۆ ئەوی ڕۆژی مەحشەر بم. لەبەرەوە بەڕاستی ئەم ئیمتحانانە گرینگە بۆ لەبەر باسی ژیانی پێغەمبەری خوا سەڵا و سەلام باسی ژیانی سەحابەکانەکە ئێمە توانین ئەمانەکەین بە قودوەیەک بۆ خۆمان بۆی بتوانین بووینە بە نمونەیەکی جوان بۆ کۆمەڵگە. زۆر دەستخۆشیتان لێەکەین، زۆر بە کارێکی پیرۆز و گرنگی دەزانی بۆ ئەم کۆمەڵگەیەمان. خۆم و دوو کوڕم بەشداریمان کردووە، یاخوا دەستان خۆش بێ و سەرکەوتوو بن، یاخوا دەستیان خۆش بێ و سەرکەوتوو بن. ژیان نامەی پێغەمبەر زۆر گرنگە بۆ ژیانی ڕۆژانەمان، پێی سەربەرزە بین بۆ دنیا و دوا ڕۆژمان. زۆر دەستخۆشیتان لێەکەین.